سەرۆکایەتی زانکۆی کەرکووک وەکەولێک بۆ چارەسەرکردنی کێشەکانی سەرقاڵی میواندارییەکردنی و خوێندکارە کەرکووکیانەکان ناوێن لە زانکۆکانی ناوەڕاست و باشووری عێراق هاتووەتەوە و باپی وتەی بەڕێوەبەری بەشی کاروباری خوێندکارانی زانکۆی کەرکووکیش میواندارییەکردنەکە بە پێی بڕارێکی سەرۆکایەتی زانکۆ و وەزارەتی خوێندنی باڵایە. هاوکار لەگەڵ هاتنەوەی ناوی خوێندکارانی کەرکووک و شارەکانی عێراق لە زانکۆ پەیمانگە جیاجیەکانی وڵاتەکە چەندین کێشە و گرفت ڕووبەڕووی خوێندکاران بوونەوە بەهۆی هاتنەوەی ناوی بەشێکی زۆران لە زانکۆکانی ناوەڕاست و باشووری عێراق. لە ئێستاشدا سەرۆکایەتی زانکۆی کەرکووک سەرقاڵی میوانداریکردنی ئەو خوێندکارە کەرکووکیانەیە کە ناوی لە زانکۆی پارێزگاکانی دیکەی عێراق هاتووەتەوە. بەڕێوەبەری بەشی کاروباری خوێندکارانی زانکۆش ڕای دەگەنێت میوانداریکردنی خوێندکاران بە پێی بڕیارێکی سەرۆکایەتی زانکۆ و وەزارەتی خوێندنی باڵایە. زانکۆی کەرکووک بە بڕیارێکی خۆی کە با بڵێن ئەمانەی مەجلیسی زانکۆ کە بڕیاریە چی تەلەبە وەرگیراوە لە دەرەوەی کەرکووک و بعضی ناوچەیش کە با بڵێن نزیکە لە کەرکووک بتوانین بیانهێن ناو کەرکووکەوە بە مەرجێکە ئەو تەلەبێ ناو بنووسی لە کولیەکان و بەشەکەشی دیاری بکە ئەنجا توانین بیهێینەوە. لەبەرەوەی با بڵێن ئەم ڕێنمایە خۆی وەکو میوانداریە نەک نەقڵ. ئێمە لەگەڵ ئەوەشە بە تەلەبە مام و تۆیانی ئەتوانێ مەسەرەن مراجعی ئەو کولیە بکاتەوە حتا مدەشمان داناوە حتا 15-11 ئێمە ئەتوانین استقبالی ئەو تەلەبانە بکەین کە سەرووی مەرحەلە یەکە با بڵێن 2-3-4 حتا مەرحەلەی 6 طب بەس بە شەرتێ دانیشتووی کەرکووک یان بەعزێ ناوچەکان کە نزیکە لە کەرکووک. یەکێک لە گرفتە سەرەکیەکانی خوێندکارانی کەرکووک ئەوەیە دەبێت سەردانی ئەو زانکۆیانە بکەن کە نایان لێی هاتووەتەوە و لاری نەبوون بێننەوە بۆ زانکۆی کەرکووک. بەڵام خراپی دۆخی ئەمنی پارێزگاکانی ناوەڕاست و خواری عێراق وەتە ڕێگر لە بەردەمیان و لە پرساوی کۆمیتەی زانکۆ پەیمانگاکانی یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕایگەیاند. ئەوان لە ڕێگەی لیژنەیەکەوە لە هەوڵی دۆزینەوەی ڕێگە چارەیەکن بۆ خوێندکاران. ئێمە هەڵساوین بە ئامارکردنی و دەستنیشانکردنی ئەو خوێندکارانەی کە ژمارەیان هی پارێزگای کەرکووک 5878 ناوە. ئەمانە کۆمەڵێکیان لە دەرەوەی شاری کەرکووک وەرگیراون. ئەوانی لە دەرەوەی شاری کەرکووک وەرگیراون ئەمانیش دوو زۆرن. هەنێکیان چارەسەرەکەیان وەزارەت تعلیم عالی و زانکۆی کەرکووک چارەسەری بۆیان دۆزیەوەتەوە دەستخۆشیان لێکەن کە بە ئیستیزافە وەریانەگرێت. هەندێک لەو خوێندکارانە کێشەی ئەویان هەیە ناتوانن بچن سەردانی خوارەوە بکەن کە بچن ئیستیزافەکەیان بێنەوە و لێرانە بەردەوامی کەم بخێندنەکانیان. ئەمە کێشەیەکە تو ڕوبەڕووی ئەو خەڵکانە بۆ تۆ کە ناتوانن. کێشەی دووەمیان ئێمە کە ئێستا خەریکین و جیایانەکەینەوە کە لەم ڕۆژەیە عوتڵەیە هەموو ئەندام کۆمیتەکان هاتوونە خەریکی ئەو ئامارەن. ئەو خوێندکارانە ئامارەکەن کە کۆلیژەکانیان لە کەرکووکان نییە و ئەو پەیمانگانەش لە کەرکووکان نییە. ئەو پەیمانگایەکمان هەیە مەسەن عادات دەربینی پێڵێن لە بەغا لە زعفرانیە لێرانە ئەو قسمەمان نییە. ئەجا ئەو قسمە ناچارین ئێمە ئەبێ ناوەکانیان ئامار کەین بۆ ئەوەی بتوانین لە کۆلیژەکانی شەمان وەکو کۆلیژی ئاسار وەکو کۆلیژی لغات وەکو ئەمانە کێشێن یعنی لێرانە نیمانە هەندەسی بنا ئینشاعات سەیدەلا نیمانە. ئەمانە ئێمە خەریکی ئامارکردنین و جیانەکەینەوە داوا لە قیادەی سیاسی کورد دەکەین کامە عیلاجێکی بۆ بدۆزێتەوە چارەسەرێکی بۆ دۆزێتەوە چونکە مستەقبەلی ئەم خوێندکارانەی کورد ئەمانەی دراسەی کوردیش بە تایبەتی یعنی ڕوبەڕووی کورد دەبێتەوە. یعنی کورد لێرە دراسەی کوردی کردوێتەوە یعنی لە سەری شێتی عیلاجێک چارەسەرێک بۆ خوێندکارانە بدۆزێتەوە. زیاتر لە 5000 خوێندکاری شاری کەرکووک لە دوای تەواوکردنی قۆناغی ئامادەیی فۆرمی خوێندنی زانکۆیان پڕ کردوێتەوە. بەڵام ئەوەی لە ئێستادا بۆتە هۆی کێشە بۆ بەشێک لەو خوێندکارانە هاتنەوەی ناویانە لە زانکۆ پەیمانگەکانی ناوەڕاست و خواری عێراق کە خراپی دۆخی ئەمنی ئەو پارێزگانە ڕێگرە لە بەردەمیان بۆ تەواوکردنی پرۆسەی خوێندن. هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک.